بەڵێ، دیارە دوای ئەوەی کە بەشێک لە جوتیاران گەنمەکانیان ڕادەستی سایلۆکان کردبوو، ئەو پارەی کە بڕیار بوو بوو دوای ڕادەستکردنی گەنمەکانیان بە سایلۆکانی هەرێمی کوردستان پارەکانیان وەربگرن، پارەکانیان دواکەوت. دیارە ئێستا قۆناغ بە قۆناغ لە سایلۆی هەولێر پرۆسەی وەرگرتنی چەکی پارەی گەنمی جوتیاران دەستی پێکردووە، ئەمە دەیبینن لە سایلۆی هەولێرە کە پرۆسەکە لێرە دەستی پێکردووە، وەکو دەیبینن ڕۆژانە جوتیاران دێنە ئێرە بە مەبەستی وەی کە چەکەکانیان وەربگرن، دواتر سەردانی ئەو بانخانە دەکەن کە دیاری کراوە بۆ ینی وەرگرتنی پارەکانیان. ڕۆژانە 200 بۆ 220 جوتیار سەردانی سایلۆی هەولێر دەکەن بۆ وەرگرتنی چەکی پارەی ئەو گەنمەی کە پێشووتر ڕادەستی سایلۆکانی هەرێمی کوردستان و بەتایبەتی سنووری پارێزگای هەولێر کرابوو. دەمەوێت قسە لەگەڵ چەند جوتیارێک بکەم لێرە بۆ ئەوەی بزانم تا چەند لە پرۆسەکە ڕازین بە شێوەیەکی گشتی و چەندە گەنمەکانیان ڕادەستی سایلۆکان کردووە. سلااو دێبی، ڕاستەوخۆ لەگەڵتم، ئەگەر پێم بڵێی شێوەیەکی گشتی پرۆسەکە چۆنە؟ بەخوای باشە، احتیادی دەڕوا زۆر باشە. چەند دەبێت و گەنمەکەت ڕادەست کردووە؟ وەڵا لە مێژ 3 مانگ دەبی لەوانە. باشە وەکو جوتیارێک ئەگەر داواکاریتان چیە بۆ ساڵی داهاتوو بە شێوەیەک کە ئەو گەنمە کە ڕادەستان کردووە پارەکەی ئەوها دوا نەکەوێت؟ وەڵا ئێمە حەز دەکەین پارەکەمان بە زووی کات زووترین کات بدرێتێ، زۆر ئەوەندە دوا نەکەوێت، لەگەر تەسمیل کردنی گەنمەکەی پارەکەمان بدەنێ زۆر باشە. ئەو ساڵەکە ئەوەندەی کە دوا کەوتبوو هیچ تەئسیراتی لەسەر ئێوە هەبوو؟ کو تاسیری نم بەرێ وەڵا ئیشی هەموو ڕاگرتنی هیچمان پێ نەکرا لە بێ پارە یان ئەوەی زەختەشی زۆرمان لەسەر بوو. زۆر باش، دەست خۆش بێت. باشە هەوڵ دەدەم چەند جوتیارێکی دیکەش لێرە وەربگرم بە شێوەیەک ڕاستەوخۆ لەگەڵتم، پێم بڵێ پرۆسەکە لێرە چۆنە بە شێوەیەکی گشتی؟ بەڕاستی ئەو سەر سایلۆی هەولێری نمونەی هەموو سایلۆکان بوو، ئیشێکی وەهایان کرد دەرەجەیەک، بەس کێشەکە لە حکومەتی عێراقی پارەی تاخیر ناردیە، ئەگەر نا سایلۆی هەولێری نمونە بوو. باشە تۆ چەند دەبێ گەنمەکەت ڕادەست کردووە؟ ئەمە 26 شەش گەنمان ڕادەست کردیە. ئەوڕۆ پارەکەی وەردەگرن ئەویش بەوەی کە بەغدا پارەکەی تاخیر کرد ئەگەرنا کێشە لە پارەکەی. وەکو جوتیارێک تا چەند تەئسیراتی لەسەر تۆ هەبوو دواکەوتنی ئەو پارەیە؟ زۆر تەئسیراتی هەبوو زۆر یەعنی بەڕاستی زۆر ناخۆشە شتەکان ئەمە زۆر کاتێ حیسابی زۆر شتی دەکەین لە پارەی کە تاخیر دەبیتن کێشەمان بۆ دروست دەکات. باشە ئەمساڵ چەند تەئسیراتەکانی تۆ چی بوو کە لە توی کرد ئەو پارەیە دواکەوتوو؟ وەکو جوتیارێک. کێشە مەسەلەن ئەتوو زۆر کاتێ مە پەینی بەقەر دەینین ئەوە بۆڕی ئەو شتانەیە زۆر بارگرانی دروست دەکە لە بۆمان. ئەوەی جێ بیست بوون ئەمە بەشێک بوو لە جوتیاران کە باسیان لەوە کرد بەهۆی دواکەوتنی ئەو پارەی کە بڕیار بوو لەلایەن بەغداوە، چونکە بەغدا پێشتر بەڵێنی ئەوەی دابوو هەر کاتێک گەنمەکان ڕادەستی سایلۆکان بکرێت ڕاستەوخۆ پارەکەیان پێ بدرێت، بەڵام ماوەیەکی زۆر بەسەر ئەو کاتەدا تێپەڕی کە گەنمەکانیان ڕادەستی سایلۆکان کرد و بەڵام دواتر پارەکە لەلایەن بەغداوە نەهات و هەر ڕۆژە و بە بیانوویەک. ئەوەیە وەکو جوتیارانیش باسیان کرد ئەمە کاریگەری زۆری لەسەر ئەوان هەبوو، وای کرد کە بەشێک لە کارەکانیان دوا بکەوێت بۆ ئەوەی ئەمساڵ بە شێوەیەکی باشتر گەر و گەنمی زیاتر بەرهەم بهێنن.